هەشت ساڵە هەشدا قوتابخانە لە کەرکووک دوای نۆژەنکردنەوەیان داخراون و خوێندنیان تێدا ناکرێت و ئەمەش کێشەی بۆ پرۆسەی خوێندن لە شارەکە دروست کردووە. قوتابخانەکان با گوژمەی 50 ملیارد دینار و لەسەر ئەرکی حکومەتی عێراق دروست کراوێن. بەڕێوەبەری ناوەندی زێوەری کورانە و ماوەی 8 ساڵە چاوەڕێیە قوتابخانەکەی ڕادەست بکەنەوە تاوەکو خوێندنی تێدا ئەنجام بدرێت. ئێمە لەناو بینایەکین بینایەکی سەرەتایی زۆر بچووکە سێ دەوامەکەین لە ناوی بەڕاستی زۆر سەغڵەتین. ژماری خوێندکارەکانمان 500 تەلەبەیە. سێ ساڵە ئەم هەر ئاوهایە. سێ ساڵە ئیم ساڵە کار ئیشی لێر نەکرا. پارەکە ئەبواێت تەسلیممان کرایەتەوە بەڵام ئیم ساڵەکە هیچ ئیشیان تێ نەکرد. لە ساڵی 2014ەوە ئەو 8 قوتابخانەیە بە مەبەستی دروستکردنەوەیان بە سیستەمی ئیتاڵی تێکدرابوون. ئێستا بەشێکیان تەواو بوونا بەڵام ئیدارەی کەرکووک تێچووەکەی خرج ناکات. جگە لەم 8 قوتابخانەیە کە بە سیستەمی ئیتاڵی دروست کراوە بەشێکی زۆری قوتابخانەکانی پارێزگای کەرکووک تەمەنێکی زۆریان هەیە و هەندێکیان مەترسی داڕوخانیان لەسرە. ئەم قوتابخانانە کە لە سەردەمی نەجمەدی کەریم پارێزگاری پێشووی کەرکووک بەردی بناغیان داندرا ئێستا پارەی بەشێکی زۆریان بەسەر ئیدارەی کەرکووکەوە کەڵەکە بووە و ئیدارەی کەرکووکیش ئامادە نیە ئەو پارەیە خرج بکاو. ئەمەش وای کردووە قوتابخانەکان بەم شێوەیە بە داخراوی بمێننەوە. ڕادەستنەکردنەوەی ئەو قوتابخانانە بە پەروەردەی کەرکووک کاریگەری لە سەر پرۆسەی خوێندن دروست کردووە و خوێندنی لە چەندین قوتابخانەی شارەکە کردووەتە سێ دەوام و چوار دەوام. تووشی شکست بووینەوە ماندوو بووینە کە نەمانتوانی وەریگرینەوە قوتابخانە ئیتاڵیەکانن کە هوە ئاکا سێ دەوامی قوتابخانە عەدەدی ژمارەی کاتژمێرەکان کەم کاتەوە لە دەوامی تەڵەبا واتەرکی سێ سەعات دەوامەکەن ئەوە هەشت تا یانزە یانزە تا دوو دوو تا پێنج ئاوای لێدێ. ئەمە کاریگەری زۆری هەیە لەسەر ئەوەی کە ئەگەر قوتابخانە بکاتە سێ دەوامی. خاوەنی ئەو کۆمپانیایەیە کە قوتابخانەکانی نۆژەن کردوێتەوە. نزیکەی 20 ملیارد دیناری لەلای ئیدارەی کەرکووک ماوە و بۆی خرج ناکرێت. ئەو دەڵێت تاوەکو ئەو پارەیەم پێنەدرێتەوە ئامادە نیم قوتابخانەکان ڕادەستی پەروەردەی کەرکووک بکەم. عەدەدی 18 دانەیە 15 تەواو بووە 11 دانەی 4 ساڵە دەوامی تایە 4 دانەی تریشیان تەواو بووە بەڵام من ڕادەستی تەربیەم نەکردووە. سیانیشیان نزبەی ئینجازی لە سەد تا تەقریبەن 88ە ئەویش تەواوم نەکردووە ڕاوەستاوم. ڕادەستی ناکەم ئەگەر بێت و ئیدارە لەگەڵم تەوقیعی نەکاو پارەکان و مستحقاتەکانی خۆمم نەدەنێ و ئیلا مەکتەبەکان هەموو شتێکی جاهزە بۆ تەواوبوون و هیچ مشکلەیەکی تری تیانی. وەزارەتی پەروەردەی عێراق لەسەر دۆسیەی کێشەی ئەو قوتابخانانە لێژنەیەکی لێکۆڵینەوەی پێکهێنا بوو بڕیاریدا ئیدارەی کەرکووک پارەی بەڵێندەرەکە خرج بکات و قوتابخانەکانیش وەربگرێتەوە. نزیکەی ساڵێک باسەر ئەو بڕیارە تێپەڕیوە و ئیدارەی کەرکووکی چەنگاوێکی نەناوە و قوتابخانەکانیشی وەرنەگرتوێتەوە. هیوا حوسامەدی ڕووداو کەرکووک.